بسم الله الرحمن الرحیم و به نستعین. برایان و خوشکانی عزیزم، لە وانەی سێزدەیم بەیەک دەگەینەوە. طبعا دەرسی پێشتر باسی چمان کرد؟ دەرسەکانی پێشووتر باسی ئیعرابمان کرد، وایە؟ دواتر لە کۆتا دەرس باسی ئەومان کرد کە با بڵێین هەندێک ئیعرابمان هەیە، هەندێک وشەمان هەیە بە حرەکاتی ئیعراب دەکرێت، هەندێکمان هەیە بە حروف ئیعراب دەکرێت، وایە؟ ئەجا بەڵام ئێستاکە ئەو بابەتە تەواو دینە سەر بابەتەکی نوێ، بابەکی نوێ، باب الأفعال. بەڵام لە باب الأفعال لەوانەیە هەندێک گۆڕانکاریم تێدا کردبی، لێگە تەمشا بکەن پێشاو پێشم ها شتەکە زەڕور بهینایتمە پێش، ئەوەکەی دینایتمە پشتەوە، لەبەر زەڕورێتی وەم لێ کردیە. باشە ئینشاءالله بە چ دەست پێ دەکا باب الأفعال؟ الأفعال ثلاثة. یعنی چه الأفعال ثلاثة؟ فعلەکان چەندن؟ سێنە. لە زمانی عەرەبی فعلەکان سێن. أولا زمان هي ماض، يعني ماضي الفلامة كيف هو نبي طبعا يا أكرر الشبتو بخوي وا لو نارين في مثلا ماضي ماض وهروها ماضي يعني چه؟ رابردو جوانا past ونيا زور تاكا. وهروها ومضارع، مضارع يعني چه؟ رانا بردو present ونيا. بەڵام ئاگدار بە مضارع زەمەن نییە، جۆری فعلەکەیە. باشە مضارع چییە؟ زەمەن نییە، برێ ئەوە زەمەنە، نە جۆری فعلە مضارع. ئێستا مەسەلەن من دەڵێم لە کوردیدا دەڵێم ڕانە بردوو، یعنی شتەکە ڕای نەبردوو نییە. ئەمما مضارع جۆری فعلەکەیە. کو جۆری فعلەکەی مامۆستا؟ تەمشاکە لە بۆ ملاحەزە بنووسە لەک نەخۆت. ئەمە زەمەن ئەوەندە زەمەنەمان هەیە ڕەت نادا وەکو زەمەن، زەمەنی فعل. یەک ماضی مامۆستا دی فعل بالضبط. کو فعلی ماضیم هەیە؟ چم هەیە؟ زەمەنی ماضیم هەیە، فعلەکم هەیە، کاتەکەی چی لێهاتیە؟ ڕۆیشتیە. ئەوە وەکو زەمەن ماضیم هەیە. لە دوای ماضی چ دێ؟ لە دوای ڕابر حاضر. ئافەرین مامۆستا دیکا فعلی حاضرمان نییە. ئەخە نا، ئەم دەرم زەمەن چمان هەیە نەک فعل. ئەوە ئیشمان بەو زەمەنانە دەبی. ئەوە زەمەن حاضرمان هەیە ئێستا. دواتر بالضبط مستقبلمان هەیە، داهاتوومان هەیە. ئەوە مستقبل دەکەواتە خۆی. ئەگەر لێ گوتم مضارع چییە؟ فعلە یان زەمەنە؟ فعلە، جۆری فعلەکە مضارعە. لۆ نەمگۆ مستقبل. لەبەر زۆر تەڵەبە دەرم باشە فعلی ڕابردوو یعنی ماضی، ڕانە بردوو یعنی دەرەچێ مامۆستا مستقبل. نا، مستقبل زەمەنە، کاتە، مضارع چییە؟ جۆری فعلەکەی. بەڵێ دەکەواتە ماضی، حاضر، مستقبل. ئەوە هیچ جۆری مستقبلەکان لێگەرێ، مستقبلی بەعید و قەریبوانە. ئەوەش دوو جۆرن کە ورد دەبتەوە. نا، استمرار، الاستمراریە. چه؟ استمرار، بەردەوامی. ئەوە ئەو چوار جۆر زەمەنەمان هەیە. ئەوە زەمەنە، ئەوە چییە؟ فعلەکانە. باشە ئاگادار بین. زۆر چاکە. جۆری سێم کۆتایی چییە؟ لە کوردی شێتمان ئەمر. ئەمر یعنی فەرمان، داخوازی، وەنیە؟ لە کوردیش هەمانە. زۆر چاکە. طبعا ئەو سێ جۆرە فعلەمان هەیە لەگەر چوار زەمەن، چوار زەمەنی ڕئیسی. زۆر چاکە. ئێستا بابین نەحوە نمونەمان چێ لەسەر هەریەک لەوانە. ئەوەلەن لە ماضی ضرب ومضارع دەبتە چێ؟ يضرب. أمر اضرب. ضرب لي دا، لي دا تو. مضارع كي لي دا دا دي بيوبني. مضارع دبي دي كردي بيوبني. باشا. أما أمرك لي دا زور ساكا توا. ضرب يضرب واضرب زور ساكا اضرب زور ساكا. استا أوا هەریەک لەوانە نمونەی خۆی هەیە، نمونەی خۆمان لەگەری دانایە، بەڵام چۆن ئەو گۆڕانکاریانە ڕوودەدا. ضرب يضرب اضرب، ئەو گۆڕانکاریانە چۆن ڕوودەدا؟ ئەوە دین ئێستاکە لێخینین. ئەوەلەن بین بزانین لەکنە گۆ چ دەست پێ دەکات بە ماضی، وەنیە؟ ئەمن ماضیم دەست پێ کردی لەگەروی، بەڵام لە دواوی ئەمر دێ ئەو جا دەست پێ مضارع. نه، ئەمن مضارع من ئەو جا دەست پێ مضارع. لەوەی تەسوولەکە وایە. باشە بابینە سەر ماضی. فالماضی، ماضی چۆنە؟ مفتوح الآخر أبدا. يعني شو مفتوح الآخر؟ مفتوح يعني شو؟ یعنی کرایتەوە نییە؟ یعنی مستعملە بەکار هاتیە؟ ئەی سێ کرای ئا مفتوح یان کرایتەوە ئێ باش بۆتان بوو ئێ زۆر چاکە مفتوح یعنی کۆتاییەکەی فەتحەیە تەواوە؟ تەواوە؟ تەواوە کۆتایەکەی فەتحەیە ئەبەدەن یعنی ئەلێرەدا ئەو مصنف نووسەر دەڵێ چێ دەڵێ کاکە فعلی ماضی کۆتایەکەی دائیمەن چییە؟ فەتحەیە باشە ئاها مفتوح الآخری ئەبەدەن بەڵام ئەوم بە چ ڕەنگە کردیا ئەگەر دیار بی شین سۆرشتی دانە ئەوە یعنی ئەوم بەخۆم زیادم کرد ئاگدار بەوە ئەوە لە ناو مەتنەکەی دانە باشە حالات و بناء الماضی ئایا ئەمن لە چ حاڵەت حاڵ با بڵێن فعلی ماضی لە چەند حاڵەتان با بڵێن لەسەر چەند حەڕەکان بینا دەکرێ بینا چیە دەی مامۆستا ئەمن وەخت خۆی لە دەرسەکانی سەرەتای پێش ئێعرابی یعنی بچینە ناو ئێعرابی باسم نەکرد فەرقی بینی معرب و مەبنی وەنیە باسم کرد بالضبط خانی و کەرەڤانەکە ئەزا فعل ماضی خانەکە یان کەرەڤانەکەیە خانیەکەیە لەبەر بینا دەکرێ ئەوهانە بلۆک لەسەر بلۆک بلۆک لەسەر بۆ بۆ خانی ئێستا بۆ خانی دەتوانم ئەو مێزە بە کەیف خۆم بە مەولا بین مەولای مەسەلەن ئەگە خانی بی نەخێ ئەدێ کارەبانە بی لە دوو سارەی بخەی دەگۆڕ بە کەف شوێنەکەی دەگۆڕ بۆ ئاها دەکەواتە خانی لەبەرەوەی لەسەر بادلۆ و بناغەم لۆ دروست کرد ناتوان بیگۆڕم ئەوەش فعل ماضی مەبنی دەبی باشە بەس مەبنی دەبی لەسەر چێ ئەم خانی دروست دەکەم لەسەر چێ دەتوانم لەسەر کەرپوچی دروست کەم وەنیە توانم لەسەر بلۆکی دروست کەم دەتوانم لەسەر با بڵێین خشتی ئەوەی با بڵێین بەردی ئەوەی دروست کەم ئی چیایە ها پێشتر دروست دەکە طبیعی وەنیە جۆرەکەم گۆڕ ئەلێرەش بە هەمان شێوە بینا دەکرێت بەس بینا دەکرێت لەسەر چ لەسەر چیمەنتۆیە لەسەر بلۆچێ لەسەر کەرپوچێ ئێستا دێینە سەر ئەو ئەو جۆران دەخینی لێرە لەبەروی لۆ لەبەروی نووسە لێرە بەس یەک جۆرت پێ دەڵێ بەڵێ مەفتوح الآخری ئەبەدەن بەڵام ئایا بەخۆی فعل ماضی یەک جۆرە بەس کۆتاکەی بەس فەتحەمان هەیە نەخێر بەس فەتحەمان نییە و زەڕوریشە ئەوکانی کە لێ مەجبورم باس کەم باشە جۆر یەکەم چمان هەیە مبنی علی الفتح ئەو جۆرەی کە نووسەر گۆتی مەبنی بوون لەسەر فەتح، بیناکردن لەسەر فەتح. بەس مولاحەزە چی بنووسە؟ کە ئەلێرە ئەمن دەرێم مەبنی عەلە الفەتح ئاگەدار بە لۆ خۆت مولاحەزەی بنووسە یەعنی سەیری کۆتایی دەکەین. چ؟ سەیری کۆتایی فعل دەکەین. تەواو؟ سەیری چ دەکەین؟ سەیری چ دەکەین؟ کۆتایی فعلەکە. ضمیر و شتیشی لێ بکەنەوە ئێستا دێمە بەس چی مامۆستا ضمیری لێ بکەوە دێینە لێ باشە مبنی على الفتح بنا بکرێبی لەسەر فتح باشە دووەممان حاڵەت مبنی على الضم فعلێکی ماضیمان هەیە کۆتایەکەی چییە ضمەیە باشە ئەلێرە ئەوە کۆتایەکەی فەتحەیە ئەلێرە کۆتایەکەی چییە ضمەیە و هەروەها فعلێکی ماضیشمان هەیە مەبنیە لەسەر چ سکون کۆتایەکەی سکون باشە زۆر چاکە بەس بزانم بابێن بزانم کەنجی نێ مامۆستا من ئەو خانیە لەسەر فەتحەی دروست کەم یان لەسەر ضمە یان لەسەر سکون باشە بابێن بزانین طبعا فەتحەش دوو جۆرمان هەیە نیە بالضبط ظاهرمان هەیە و مقدرمان هەیە مقدر ئەوەمان کرد وەنیە خینمان لە دەرسەکان دی کە حرکاتێک بە دیار نەکەوی وەنیە لە چ حاڵەتێک حرەکە بە دیار ناکەوی سێ حاڵەتمانە جاوە لێرە یەک حاڵەتە ئەو فعل ماضیەک ئەویان وەردەگری زۆر بە ئاسانی لیل ئەگەر کۆتای چ بی تا بزەبت ئەوە جاوم گۆ سێ هەر سێ حاڵەتەکەم پێگوتن ئەو گوتم لێرە یەک حاڵەت وەردەگری چییە ئەویش بالضبط للتعذر ظاهر برام ئەوەیە کە ظاهر هەر بەخۆ یعنی چ وشەی ظاهر یعنی دیار دیار مقدر یعنی چ با بنێم بزر تەقدیری لە بۆ دەکرێ خۆی بزر نییە وشەکە بزر بری معنای بزرە بەس ئەم لە پێت دەرم بزر یعنی ئەلێرە ها مقدر معنای چییە وەنیە یعنی تەقدیری لە بۆ دەکەی شتەکە دیار نییە بەس ئەتوو بە تەقدیر یعنی مەسەن سەر دەرم ئەرێ بە تەقدیری تو کەنجینی فلان کەس دەکا تەقدیری لە بۆ دەکەی شتەکە دیار نییە بزەبت بەزم بە تەقدیری بۆ ساعت ئەوەندە دەگا مەسەلەن ئەوەندەی کە دەگا لۆیە توش تەقدیری لە بۆ دەکەی گەر نە حەرەکەکە دیار نییە ئێستا مەسەلەن بۆ نمونە لە ظاهری لە حەرەکەکە دیار بی مەسەلەن دەرم چە دەڵێم قالە قالە یعنی چی گۆتی فعلێکی ماضیە مەبنیە لەسەر چ برام؟ مبنية لەسەر فتحەی وەنیە؟ تەمشای حەڕەکەی ئاخیرەکەین. ئەمما مقدرەکەی مەسەلەن دەرم چ؟ دەڵێم دعا. دعا. وهو مبنية لەسەر سكون؟ مبنية لەسەر سكون؟ ئەها مامۆستا وەنیە وت سکونت کردیە؟ ئە سکونت کردی مامۆستا مبنية لەسەر سكون. نا برام ئەلیفە تو دەزانی ملاحظە چێکە نازانی بنووسە. ملاحظة ألف ساكنة دائما إلى يوم القيامة. ألف الحرف الألف الألف ساكنة دائما. الألف ساكنة دائما. ألف دائما ساكنة. پێشە خۆشی فەتحەیە ئەوەی تەجویدی خین بیدەزانی یعنی ئەو لا قبول ناکە بەخۆی هەول هەر وایە لۆیە إلى يوم القيامة کەش بنووسن الله بەخۆت ئێ دەکەواتە ناکرێ ئەمن ئێستا خۆی دەعا مەفروز وایە فەتحە بی. ناتوانم فەتحەکەی لەسەر دەتوانم برێم دەعا دەعا ناکرێ بابە خوێندنەوەکو دەبێەوە وەنیە دەعا تا سکونە. ناتوانم. ڕەما سکونە. وەنیە قەضا سکونە. تەواو ناتوانم ئەلیف ناتوانم حرەکە. لۆیە ئەوە ئەگەر کۆتاییەکەی ئەلیف نەبوو دەرێن فەتحەکە چییە؟ ظاهرە دیارە. وەنیە ئەگەر ئەلیف بوو کۆتایەکەی مقدرە. ئەوە لە بوو تعذرە بالضبط. پێشتر خیربار ئەو فەتحەیە بەدیار نەکردی لەوێ عوزری هەیە کابرا. وەنیە کو مەسەن خەرک هەیە بەدیار ناکەوی لە ژیاری نایەتە دەرسێ. وەنیە ئەم تعلیق لە کەسیش نادەم تعذر عذری هەیە. بە ئینشاءالله شەر عذری هەیە. بەڵێ بابین بزانین والمضارع. ئاها مضارع چییە؟ بەس عەفوەن پێشەوەی بێمە سەر مضارعی ئەوانە بە شەرحکەین برین کەند لە چ حاڵەتەکی مەبنی دەبی لەسەر فەتحە و لە چ حاڵەتێک مەبنی دەبی لەسەر باشە. لە مەبنی بوون لەسەر فەتحەی بنووسە لە خۆت. خاڵی یەکەم إذا لم يتصل به شيء. بە کوردی بنووسە ئەگەر بە کووە باوەی نازانی. ئەگەر هیچ شتێک بە کۆتاییەکەی وەنەنووسا بوو کۆتای فعلەکەی لەبەر فعلی ماضی پێشە خۆی تەئسیری لێ ناکا بەس پاشە خۆی تەئسیری لێ دەکا. فعلی ماضی چ؟ پێشە خۆی تەئسیری لێ ناکا پاشە خۆی تەئسیری لێ دەکا. ئەو شتەی بە پاشەوە پێوەی دەنووسێ کە جێناوەکانە ضەمیرەکانە. باشە حاڵەت یەکەم إذا لم يتصل به شيء هیچ پێوە نەنووسا بوو. یاڵە کاکە لە قورئانێ نمونەم لە بۆ بینەوە فعلی ماضی هیچ بە پاشەکەەوە نەنووسابی. وەش تازە من چم لە بۆی نایەوە کاکە ضەرەبەم لە بۆ نەینانەوە دەعام لە بۆی نانەوە لەگەر ئەوەشم لە بۆی نانەوە قالەشم لە بۆی نانەوە ضربه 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 الله مثلا. دعا زكريا مقدرة يعني چییە؟ الفتحەکە لێرە مقدرە دعا جوانە. ئەوە چکە؟ هیچ پێوە نەنووسابی؟ یاڵا خەلەق الله خوا خەڵقی کرد. خەلەقە کاکە خەلەقە هیچ پێوە نووسابرام ها؟ خەلەقە مەبنیە لەسەر چ؟ فەتحە. فەتحە چی ظاهریش؟ هیچ پێوە نووسا لە کۆتایەکەی؟ هیچ پێوە نووساوە مەبنیە لەسەر فەتحەی. باش زۆر چاکە. خاڵی دووەم کەنجی نێت مەبنی دەبی لەسەر ئەوەی فەتحەی ئەگەر چ بی؟ یاڵە برام ئاسانە دەی جوانە. إذا اتصل به اتصل به ئەو تا ئەسەر خڕە. ئەگەر تا ئیژنان پێوەی نووسابوو ئەوە مەبنی دەبی لەسەر فەتحە. باشە یعنی کو ئەو فعلانەی دی ئێستا کە کرایە دەبی ئەمە دەبلو خۆتان زانن مذەکەر و مؤنەثمان نییە؟ ونیە نێر و مێ لە زمانی عەرەبی وایە لە کوردی لێک ناکەنەوە بەس عەرەبی لێک دەکەنەوە لە نێر و مێ. باشە ئەگەر فعلێک نێر کردبووی ئەوەی ناوێ، ئەگەر بەس فعلێک مێ کردبووی ئەوەی دەوێ. هەکوو ئێستا کاکە دەمەکانی کە گوتمان قالە قالە یعنی دەبی کەسە گوتبیتی قسەکەی کردبی کە نێربی. لێم قالە محەممەد قالە ئەبی بابم گوتی وەنیە؟ بەس ئەدی ئەگە برێم داکم گوتی جوانە جوانە. لێرە دەرم چ؟ قالت أمي. جوانە قالت تەمشاکە. مامۆستا بەرێ ئەوە تو نەتگۆت ئەمە لە فعلی کۆتای فعلەکەی وەردەگرین وەنیە حرەکەی کۆتایەکەی وەڵا قسەکەت ڕاستە ئەو دێ وەنیە قالت ئەو تۆ سکونە ئەتو دەرێی وەڵا ئەو تا ئەی پێوە بی دەبتە مەبنی لەسەر فەتح ئەوە نیە کۆتایەکەی بوویتە سکون ئافریم دەرێن چێ ئافر ئەوە زیادەیە ئەوە زیادەیە بەزەبەت ئەمنیشم بەوەی نییە هەر زیادە چکەش بێتە سەری ئاخر پیتی ئەسڵیەکەی چیە؟ قالە ئاخر پیتی چیە خۆی؟ لام ئەو تا زیادە لامەکە چیە؟ فەتحەیە تەواو مەبنیە لەسەر فەتحە تەواو ئەو لە هەموو ئەوکانی کەش ئەوها ئیشم بە کۆتا پیتیەوەکەی باشە قالە قالت قالت مثلا دەڵێم و لە ئاەتی لە قورآن لە بۆ منەوە وقالت عجوز عقیم خێزانی حەزرەتی ئیبراهیم کاتی کە گوتیان ئەتو منداڵت دەبی عمری چەندە؟ عمری حەزرەتی ئیبراهیم تقریبا 100 ساڵ بووە. ئێ خێزانەکەشی سارا دەبی چەند بوو نییە؟ هەشتایەکان هەر بووە خۆ. ئەی ئەو لەلایەک لەلایەکی دیکەش هەر نەزۆک بووە. ئەجا چی گوت کە گوتیان ئەتو منداڵ دەبی؟ تی وقالت یعنی ژنی ئیبراهیم گوتی وقالت عجوز عقیم و من پیرێژنم و نەزۆکی بوومە ئەسڵەن هەر بە گەنجی نەزۆک بوومە مەسەلەن ها وقالت یەکسەر لێرە دەزانم قالت ئەو ئەو کەسێک قسەکەی کردی کێیە ئافرەتە بزانە لێ دەڵێم مەسەن جاء محمد جاء ئەدی ئەگە محەممەدی لا بە فاتمی لە بن زیدانێ جاء جاءت فاطمة جوانە ئەوە خاڵی دووەم خاڵی سێم خاڵی سێم کەنجی نیە مەبنی دەبی لەسەر فەتحەی ئەگەر بێت و ئاخر خاڵە ئیذا اتصل به جوانە ألف الاثنين. ألف الاثنين چییە؟ ألف يعني چه؟ ألف. يعني ألف. اثنين يعني چەند؟ يعني ألفی دوو کەسی. باشە؟ دەرێ ئەگە اتصل به ئەگە چی پەیوەندی پێوە بکە ئەلیفی دوو کەسی پەیوەندی پێوە بکە. یعنی ئەگە فعلەکە چێ کردبووی چەند کەس کردبووی؟ دوو کەس کردبوویان. ئێستا لێرە یەکەمان خین کە هیچ پەیوەندی پێوە نەکە ئەو لە بۆ نێرە نێرە چ تاک یەک کەس ئیشەکەی بکە. ئەما لێرە ئەگە مێ چ تاک یەک مێ ئیشەکەی بکە. ئە لێرە ئەگە دوو کەس ئیشەکەی بکەن ئەلیفە چ پێوە دەنین؟ مثلا دەڵێم چ ها مثلا دەڵێم بەڵێ رجلان كله فعل ماضي كاك الرجلان سي وننزل من القرآن ما هو شفاء. اذهب فعل امر رحمة خالد كا ها بري ضربان ضربا كاكا ونظم أوروكلوتان لهاتيا. قال رجلان من الذين آمنوا. باشە زۆر چاکە ئەوەیانم قەینا بەدرا ها قالەکەشە وەنیە قا لا. ئەو ئەلیفەیانی چەند کەس گوتیتی ئەها لێرە قالت لێرە قالە قالە ئێ ئەو ئەلیفە ئەلیف گوتمان دایمەن چییە؟ ساکینە. مامۆستا هۆشمەندیش وەی گوت گوتی پێشە خۆی دایمەن چییە؟ تەواو. ئەو لامە هەوە ئیشم بە ئەلیفە نییە ئەو لامە هەوە. أدي يا خي ألفي رجلان تاكاك هو فعل ماضي يا رجلان اسمه كوادا بلا بترسن. إيه على أي حال دستان خوش بي أو قال رجلان من الذين باشا دوو کەس دەکەواتە ئیشەکەی کردیە دوو کەس گۆتیتیان قسەکەیان کردیە ئەوە بەنسبەت مەبنی لەسەر چێ؟ مەبنی لەسەر فتحة. ئێستا بابێن بزان مبني على الضم. یەک حاڵەت مێ لە بۆ مبني على الضم. لێرە چەندم هەبوو؟ سێ. لێرە چەندم هەیە؟ یەک. زۆر خۆشە ئێرە. ئەگە کاکە حاڵەتەکەش چییە؟ إذا اتصل بتم لا يونس بواو الجماعة. طبعا عيبينيا الجماعة. بارك الله. بالضبط بواو الجماعة. أجا واو الجماعة بو. واو الجماعة لبو تشي بكاردي ملا عبد جماعتك بكاردي. نبو جماعتك والله رازك لبو جماعتك شي بكاردي. باشا جماعتك نير مي. وزارة طلبة خصوصي درسم پێ دەگوت. ئەوەندە پێم گوتمەوە نێرێ هەمێ گوتی فەقیرێ ئەوەندەم لێ دووبارە کردەوە تەبعەن نێر مێ نێر مێ ڕازن لێ تێگەر و گوتی مێر. باشە ئێ ئەوە بە واوی جەماعە واوی جەماعە لە بۆ کۆمەڵە پیاوە چیە کۆمەڵە پیاوە ئیشەکەی بکەن. باشە مەسەلەن ئێستا من برێم چ کاکە قالەکە هەر ئەو بە قالەمان گرتیان قالە وەنیە مەبنیا لەسەر ئەو واوی جەماعە واوی جەماعە بەس واوەک نییە ها ئەو واوە ئەو ئەلفەشی لەسەر بەس ئەو ئەلیفە دەخیندرێتەوە ناخیندرێتەوە ئاگادار بە ئەلیفە ناخیندرێتەوە ئەگەر ئەوەش حەزی لێ بزانی چییە ئەوە ئەوە لێگەرم تا لێ دەگەرم ئێ ئەوە پێ دێن واوی جەماعە و ئەلیفەی لەگەر بەس ئەلیفەکە ناخیندرێتەوە باشە ئەوە زائیدی کەم کاکە دەبتە چ یەکسانە بە چ قا باشە دەبی ئەو فەتحەی بمیلم و برێم قا لەوە قالە و نابی جوان نییە ها هەست دەکەی جوان نییە ئێ کە برام ئەوها لەگەری دێ ئەوها جوانە قالو جوانتر بووە نییە زۆر چاکە ئێ قالوا قالوا يا أبانا. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف. جوانە دەکەواتە قالو دەرێن چ لێرە دەرێن ئەوە فعلێکی ماضیە مەبنیە لەسەر چ مەبنیە لەسەر ضمەی وەسەلام تخوا ئیعراب قورسە ها کورە وەڵا ئاسان هەتا ئێستا خۆشە ئەو قالوە زۆر ئاسان وەڵا وەکانی کەسە ئێستا کاکە قالە چییە ئەو فعل ماضي مبني على فتحة فتحة كم مقدرة يعني ظاهرة ظاهرة والسلام على من اتبع الهدى تەواوە زۆر چاکە ئەوە مبني على الضم. سێ کەس نمونەی دیکەی هەیە پێمان برێ قالوا ئەجا چووە هەرچین فعلت هەیە هەمووی زیاد کە لە کنە خۆت کاکە. وجاءوا ها أو ها ضمەیە باشە کاکە جمع جمعوا ونیا قتل قتلوا زيدا زيدان کوشت. كفروا. كفر بفتحة مبنية على الفتح. أدي أجر اتصالك بواو. كفروا. لو خوي بخول ناتو أمريكا كفروا. آه. دكواتا آسان. اشتكى با وقت بيو نكوجين أنقول طلبة يزي. نصر نصروا. سادي كنجي مبني دبي لسسكون. كنجي مبني دبي لسسكون. كرتو مختصرين. إذا اتصل لێرەش بە هەمان شێوە دەتوانین بڵێین یەک حاڵەتمان هەیە بەڵ زەمیرەکان زۆرترن لێرە زەمیرەکان کەمن زەمیر یعنی ضمير طبعا ونیە لێرە تەمشاکە إذا اتصل تەمشا إذا اتصل بەچ لێرە دەیکەمە دوو خاڵ لە بۆی ئاسانتر بی لە بۆی ئیشم پێ دێمەوە سەر مەبنی لەسەر فەتحەکە ئیشەکەم پێ بتاء الفاعل اتصال کرد بە چ؟ تاء الفاعل. تاء الفاعل چه مامۆستا؟ تاء بکەر تاء ئافرین ئەو مامۆستا مامۆستایەکم هەبوو ئێستاکەش کەمە مامۆستای دژ ئیعدادی دەگۆ ئەوە تاء فاعل چیە؟ دەگۆ تاء جوزکە بەخێوکردنە جوزکە بەخێوکردن جوزکە کاتی بەخێو دەکەی لە بۆی کە بێشتە چی بدەی دەی چ؟ تو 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 وەنیە؟ ئەوجا ئەو تاء فاعلە هەم بە دەست پێ دەکا جوزکەی بەخێوکردن چنە جوزکە بەخێوکردنەکان؟ تو تا تی توما توم تنە ها تو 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 وەنیە؟ ئەوە جوزکە بەخێو تا تو تا تی توما توم تنە هەر کاتێک ئەوانە بە فعلی ماضیەوە بنووسە ئیلا دەیکاتە سکون. يعني هەر تاقیکە و بە خۆ زارت نایە بەوەی بیری هە کاکە مەسەلەن تەمشا جەمعەکە باشە جەمعەمان هینە وەنیە جەمعە کاکە تۆ چی پێوە بنێ تو ئەوەی حەزی لێ بینووسی لە بۆ مەعنا با بنووسی تو لە بۆ چ بەکاردێ؟ ئەمن ئەگەر کەس کات کە ویستت برێ ئەمن ئیشەکەم کرد ئافەرم ئەتوو دەری تو بەکاردێ باشە؟ تومەکە ئەوە تومەیە باشە تو ئەدی ئەگە برێم ئەتووی شەکەت کرد تا بەس ئەتووی چێ؟ ئەتووی مذەکەر نێر تی ئافەرین بادینی نێرومەی جیا دەکات بە سۆراینە تی ئەتووی شەکەت کرد بەس چێ؟ مێ مەسەلەن عائیشە ئێ توما دوو کەس ئەو دوانەتان شەکەتان کرد ئەوجا دوو کەسە نێربی یان مێبی باشە؟ نێربی یان مێبی توم ئێوە جەماعەتەک کوڕ تونە. ئێوە جەماعەتەکی مێ دەکەواتە هەتا بزانن لە بۆ چێ بەکاردێ. ئەوجا با بێین بزانین هەر کاتەک هەر یەک لەوانە بە فعلی ماضیەوە بنووسێ ئەو فەتحەی چی لێ دەکا؟ کا دەبتە چ؟ کا دەبتە چ لە بۆم بخینەوە ڕاوەستە نەفەرەک ئا مەلا ساڵح. ئەو جەماعەیە بە بێکەک لەوانەوە بنووسێنە. جا مەعەتو تەواوە؟ تەواوە؟ لۆ لۆ تەواو نییە تەخوای خوای بکە چاوی سێ فەتحە نابی کورە حەزەکە چار دو دەینم سێ سێ ئەو قانونە لە چێینا سێ فەتحە نابی لە دوێ چی؟ لە بۆت بینم؟ دوایە زۆر چاکە ئینشاءاللە في درس القادم ئێ باشە کاکە جەماعتو زۆر چاکە باشە جەماعتو بزانە هەر لە خۆتە ناتوانین برێ جەماعاتو جەماعاتو نا جەماعتو لۆ عەرەب دائما عەرەب کە دەرم عەرەب وەکی جاجیش پێم گوتنی عەرەبی قەدیمی ئێستا نا عەرەبی ئێستا عەرەب نازان بخوان حەزیان لە ساهلکردن بۆ لە زمان لە قسە لە وشە گوتن یعنی هەر شتێک قورس بوو لەسەر زمان وەریان گێڕایە باشە باشە جەمع جەمعت زۆر چاکە هەر هەموو هەر یەک لەوانە جەمعت جەمعتە جەمعتی جەمعتما جەمعتم جەمعتن هەمووی باش باشە گوتت مامۆستا و تا لە بۆ دەکەمە دوو خاڵ دوای دێمەوە سەر ئێرە ئاها جوانە ئەوە شتێکی وردە هەموو کەسێک نایخینی و هەموو کەسێکی ئەوەی لێ ناکە چۆنە بابا تێگەیشتەکە کەمەک ئاسان ئەنگۆ لە بەوی زیرەکن ها ئەویش ئەگەر بێت و فعلی ماضی بە چیەوە بنووسێ نا المتكلم نائی متكلم چییە؟ دەنا شتەکتان پێ برێم ئەلێرە لە فەت مبنی علی الفتح شتەکم بەجێ هێشتی بۆ لە بۆ ئێرە ئیشم پێ بوو مبنی علی الفتح سێ خاڵم نووسیوە نییە؟ ئالو خۆتان چاری حلکەنەوە جا جێ هەیە جێ نییە کێ وەڵا جا بە کەیف خۆ لە چێ جی دەکەی بخۆ ئاوەتە باشە ئەگەر إذا اتصل بچی پەیوەندی بەچی کرد نا المتكلمين ئەوە چیە مامۆستا مەمکولێکیان کەمەوە ڕاوەستە کاکە ضربە ضربە نای لێرە پێوە بنێ تەمشاکە ضا ڕ بە نا ضربنا لە بەوی مەبنیە لەسەر چ ئەو ناهەو نییە ئەو باهەوە ضربە ئاخر پیتی چێ با درێژ مەبنیە لەسەر چ فتحە ضربنا باش وەرنەو نمونەی یاڵا هەمان ضا ڕ با زائد نا دەبتە چ ضا ڕبنا ئەوە چی مامۆستا ضربنا ضربنا ئەوە چی مامۆستا زۆر زۆر بەسیتە زۆر جوانیشە ئەسڵەن دەکەواتە لە خۆ دەتوانین بنووسی ئەوە نییە ئەو لە پۆلی دوازدەی تەڵەبە ئیش پێ دەبی ئەدی مهمە تەمشا لەگە پۆلی نۆش هەیە ئەنگۆشتان پێ نابێت تەوا ئەنگۆ لەشتان ڕەتاندا کاکە هەر کاتەک نانی نای متەکەلیمین پێشە خۆی فەتحە بوو عفریم ضربنا یەعنی چ؟ نایەکە دەبتە مەفعول به. تەمشا بنووسین زان ئەوەی بنووسێ ئێستا پێت دەرم ئێستا ئەو ضربنا کەیف خۆتە جێ هەیە جێ نیە جێکەوە ئەوە ضربەکە چێ کاکە فعل نییە فعلە فاعلەکە لە ناو خۆتی بکەرەکە ئەو نایە دەبتە میم بهی میم بهی یانی چ مامۆستا میم بهی یانی چ برام میم به یانی چ مفعول به بەرکار برام مفعول به میم به یعنی مفعول به ضربنا بس ئەلێرە ئەوە ضربەکە فعلە ئەو نایە ئەلێرە دەبتە فاعل ئەی ئەی مامۆستا و چ ڕوودا جوانە ئەلێرە زۆر سەهلە شتەکە هەر کاتێک نا پێشی فەتحە بوو ئەوە دەبتە مەفعول به ئەگەر نا پێشی سکون بۆ دەبتە فاعل کو با بە معنایەکەی طبعا لە خۆزان مەفعول به یان چی یان بەرکار وەنی ئەوەی ئیشەکەی لەسەر کرا یعنی سە مەسەن دەڵێم ئەمن مەسەن لە محەممەدم لێدانەکە چییە کارەکەیە. کێ لێی دایە؟ ئەمن. ئەمن لێم لێم میمەکە دەبتە بکەرەکە کارایەکە. محەممەدەکە کە لێی درا دەبتە چ؟ بەرکار. جوانە. پێی دەرم بەرکار لە عەرەب پێی دەرم مەفعول به. ئێستا ضربنا یعنی ئەو لەمەیدا لە بەرۆی نا یعنی ئێمە نا یعنی چ؟ ئێمە نای متەکەلمین. ضربنا یعنی ئەو لە ئێمەیدا ئێمە چینە مەفعول به نینە ئێمە پێمان نەکەتیە ئاوە نییە ئەلێرە ئەو جارە ضربنا دا ئەنگۆ پێم برێن چێ لە چیدایە ئەمە لەوانماندا بۆ تعادل ضربنا ئەمە لێماندا دەکەواتە ئەلێرە کە ئەمەی نە ناکە نەحنوە نا لە بۆ چێ بگەڕێتەوە نا لە بۆ ئێمە دەگەڕێتەوە نەحنو ئەم ئەو دەبتە فاعل ئەو بکەرەکەی ئەو ئیشەکەی کردە بەس ئێ لێرە ئیشەکەی لەسەر کرا دەکەواتە ئافەرین زۆر چاکە غەدرەکەی چییە؟ والله ڕازەکەی غەدرەکەی لێرە یەک کەس لە کۆمەرەیدا لێرە کۆمەرێک لە یەک کەسیاندا باشە تەواوە بارك الله فيكم دەستان خۆش بدەینە سەر فعلی مضارع. طبعا فعلی مضارع یەعنی گوتمان جۆری فیعلەکەی یەعنی ڕانەبردوو present باشە. وما كان في أول ئەوم تقدیم کردی ها لەبەروی لە مەتنەکەی گۆ بزان لە فعلی ماضی لە دوای چ دێ؟ ئەمر دێ وەنیە؟ نەخێر وەرە دەچینە سەر مضارعی باشە. ئه لە مضارعی دەڵێ چ؟ ما كان في أوله إحدى الزوائد الأربع يجمعها قولك أنيت. ئەو ئەنەیتوە ئی مضارعیە کو مامۆستا با پێت برم دەڵێ ئەوجا ئەو من ملەوەنم کردیە لە بەروی هەر پیتەک هەمزەکەم کردیتە سۆر نونەکەم کردیتە شین یا ئەکەم کردتە کەسک تا ئەکەشم کردتە مەیلە و زەردە باشە تۆخەق تقریبا مەیل و قاوەیە لۆی دیار بی باشە ئەوە ئەنەیتو یعنی چ مامۆستا کاکە فعلی ماضیمان نەخیند فعلی ماضی ئەسڵە ئەسڵی یعنی وشەی لێ پیا دەبی ئاها فعل ماضی ئەسڵە ئەو ئەنەی تۆی بە پێشەوە ببنێ دەبتە مضارع والسلام دەزانین چی ئەو ئەنەی تۆ لە کنی بنووسە کاکە ئەوە دەی کوردیە چی کوردیە دا لۆ بالضبط ئێستا مەسەن دەرم ڕۆیشتم تا بیکەنە ڕانە بردوو دا وەنیە خواردم کوشتم دەکوژم نا نا ئەویان نا باشە زۆر چاکە زۆر چاکە ئێستا کە بابین بزانین وهو مرفوع أبدا. دووبارە شێخ دەرێ چ؟ صاحبی کتێبی دەرێ وهو مرفوع أبدا. مرفوع مان خینتان عیبە برێم چیە مرفوع؟ مرفوع چییە؟ ضمە. خۆ بەس ضمەیە ئەدی ئەلیفە واوە ونیا نونە ئەوانە هەمووی خینمان دەرێ مرفوع دائما. فعل مضارع مرفوعة بس دائما مرفوع يا شيخ باشا حتى يدخل عليه. وكو الشيخ دەڵێ هەتا وەکو چی نەستە سەرێ چ یان ناسبەک یان جازمەک ئەو جازم. ئەگە حرفەکی ناسب هەندێکمان خین طبعا دوای دینە سەری بە تەفاسیل پیتی جەزم و ناسبەکان. ئەگە حرفەکی ناسبی لە پێش نەبوو جازمی لە پێش نەبوو مەرفوع. هەر ئەو سێ حاڵەتەشمان هەیە مەرفوعمان هەیە منصوبمان هەیە مەجزوممان هەیە فعل مضارع. باشە ئەو سێمان هەیە ئەو بینە و دەژنش دەتوانین بشێت بێجگە لە ژن. ئەو جا کاکە مەرفوعەکە و مەنسوبەکە و مەجزومەکە. باشە بەس مامۆستا پرسیارەکە لێرەدا ئەوەیە پرسیارەکە لێرەدا ئەوەیە ئەو فعلی مضارعەی کو لە ماضی دروست کەم ونیە؟ ئەمن چەند ملاحەزاتەکی عامتان دەدەمێ فعلی ماضی بکەیە مضارع. لە پۆلی 7 دەخوێندرێ 8 دەخوێندرێ 9 دەخوێندرێ لە پۆلەکانی کەش هەمویان ئیشیان پێ. ئەجا لۆیە لە خۆتان تان تەڵەبتان هەبوو لە ماری لە خۆتان دەرس پێ برێن. ئافەرین باشە. ئەوەلەن با پێم بزانین ئەوانە لە بۆ چێ بەکاردێ؟ بە کورتی هەمزە ئەگەر لە پێشی بی لە بۆ چێ بەکاردێ؟ ئەنا وەنیە؟ بالضبط. نون لە بۆ چێ بەکاردێ؟ نحن ئێمە. یا لە بۆ چێ بەکاردێ؟ هو ئەو ئەوی کوردی ئەوی نێ. تا لە بۆ چێ؟ أنت هي أنت يعني دێ. المهم باشە با بێم بزانین. یعنی ئێستا کە بۆ نمونە ئەمن مەسەلەن کاکە با بێمەوە سەر ضەرەبەکەی ئەو ضەرەبەکەم هەیە یەک لەو چوار پیتەی دەخەی چێن دەرێ کۆتاییان هەیە سەرەتایی. بیخە سەرەتای دەبتە مضارع والسلام. زائد مثلا همزة. همزة يعني چه ئیشەکەی کردیەگە همزە بێ ئەمن. ضرب يعني لێدا ئەدیەگە برم ئەمن لێ دەدەم نەک ها لێمدا لێ دەدەم ئا بالضبط. دەرێ چ؟ ضا ربت ونيا ونيا كل ضربت شكاكا ضربت فعل ماضي تو دكاتت يا أض ري بو أضرب يعني لي دم. بس دەیترسێنم جار لێم نەدا بالضبط. باشە مامۆستا کوی دروست کەم چەند ملاحەزەکەت دەدەمێ یەکەمی شت. ئەوە نازانم بیکەمە خاڵیانە تازە وەت زانیتان دەبی ئەنەی توی زیاد بکەم. ئەنەی تو زیاد دەکەین لە سەرەتای فعلەکەی. ئەوە یەک وەنیە ئەوە ئاسان بوو. دووەم پیتی دووەم چۆن چ لێ دەکەین؟ پیتی دووەم دەکەینە ساکن. دەکەینە سکون. تەمشا. ئەض ریبوو. ئەض ریبوو. باشە. کەتەبە. نونی بەکاربینین. نەک توبوو. سکونە یان نا؟ سکونە. مثلا فتح تائی بەکاربینە مەلا محمد. تف تفتح. دووەم پیت دەبتە سکون. قاعدەیە. باشە مامۆستا. ئەوە پیت یەکەم پیت ئەوە هیچ هەم یەکەم خطوە هەم ئەوەکەی بۆ زیاد دەکەین ئەنەی تو. وەنیە؟ ئەضرب نضرب تضرب يضرب. باش. خطوەی دووەم ئەوەی سکون دەکەم. ئەدیب ئەو پیتە ئەو پیتە کاکە لە خۆ دەتوانی وەڵای نیکەمە ملاب ئاها. پیتی پێش کۆتایی لە بۆ معلوماتت هیچ زابطە چی نییە. یعنی قاعدەك نییە برم پێت برم لەسەر قاعدەی بڕۆ ئەوێ. صرفیە دەبی فعلەکەت جێ لێ بووبی. ئەوە مشکلە نییە غەڵەتیش لێ بکەی. بەڵام لێ ئەوە ملاحەزەی لەسەر نانووسم لەبەرەوە ئەوە چییە؟ بەجێری فعلە. نە ئەمنم نە ئەتوو نازانین. لەبەرەوە ضرب تەمشاکە. ضرب أضرب. أضرب. كتب أكتب. تو. بۆ ضەمە. هۆ چییە؟ مامۆستا کاکە ڕاوسە ڕاوسە تخوا بینووسە؟ كتب. کە وەچی وی هەمزەی لە بۆ زیاد کە؟ ئەک تو بوو. ئێ مامۆستا ئەوە دا ڕە بە هەمووی فەتحە نییە؟ ئەوەش کە تە بە هەمووی فەتحە نییە؟ ئەوە لۆ کردمە مضارع ئەک ئەوەش ئەض قەینا ئەوە دووەم پێ سکونە. بەس ئەوە لۆ تو ری. بۆ چیەوە؟ ئێ مامۆستا ئەوە چێک بوون؟ ئەو کاکە فعل دەگۆڕێ، ئەوە قاعدەی نییە. بەس ئەوەیان ئا قاعدەی هەیە. ئەوەیان دەڵێن چێ؟ دەڵێن پیتی کۆتایی. پیتی کۆتایی چی لێ دەکەین؟ دەکەینە مەرفوع، دەکەینە ضەمە یان مەرفوع، دەکەینە مەرفوع. تەواو. باشە؟ وەسەلام. ئەو سێ ملاحەزەی بەکاربینە، بەڵام ملاحەزە ئەوەیان جوان بوو. ئەگەر بنووسە، ئەگەر فعلی ماضی، فعل ماضیەکی کامان بوو لە سێ پیت زیاتر بوو، ئەگەر فعلی ماضی لە سێ پیت زیاتر بوو، ئێ کە کردمە مضارع، کە کردمە مضارع چی لێ دەکەم؟ هەمزەکەی ڕەش دەکەمەوە. ئەگەر فعلی مضارع لە سێ پیت زیاتر بوو، بە هەمزە دەستی پێکرد زیاتر بوو، لێرەوە ببورنەوەم لە بیر چلو خۆتان، بە هەمزە دەستی پێکرد، جێ نییە؟ جێ کەو کەیفی خۆتە. بە هەمزە دەستی پێکرد، ئەوە کە کردمە مضارع چی لێ دێ؟ هەمزەکە کورە ڕەش دەبتەوە کاکە، چ دەبتە ڕەش ضەمە؟ باشە دقیقا. زۆر چاکە. باشە. ئاخە گوتم لە سێ پیت زیاتر بی. مەسەلەن تەمشا دەڵێم چ؟ ئەها. ئیس تەف تە ح. ئەوە چییە؟ ئەوە ئیستەفتەحە. یعنی چ ئیستەفتەحە؟ داوای کرانەوەی کرد. ئێستا کە بیکەمە مضارع، ئا ئیستەفتەحە. استفتح بیکەمە مضارع. مامۆستا دی ئەوە هەمزەی ئەنەی تو نییە بابە هەمزەی ئەنەی تو هەمزەکەی لەگەرە ئەوە هاو نییە ئەوە نییە ئەوە تا ها بەس کەسرێ هەمزەی لەسەر نییە باشە چی لێکەم دەبی برێم مەسەلەن یا ئەشی بزان یا ئیستەفتەحو بزانە گوتمەوە چی لێ دێ ڕەش دەبتۆ دەرم چێ یەس تەف تی حو بە گوێرەی قاعیدە یەک خاڵ یەکەم ئەنەی توم لە بۆ زیاد کرد خاڵی دووەم پیتی دووەم دەکەێت چ؟ سکون ئەو بەس بەخۆی سکون هەر سکونی لێگەڕێ خاڵی سێم کۆتا پیت دەکەێت چ؟ ضەمە خاڵی چارەم گوتم ئەگە بە هەمزە دەستی پێکرد چی لێ دەکەی؟ دەیسڕیەوە ئەوجا ئەوە شەش پیتە چوار پیتیش بینە مەسەلەن کاکە ئەکڕەمە ئەک ڕە مە کە دەیکەمە مضا دەیکەمە مضارع دەبتە چ؟ یؤکرم ئەوهای لێ دێ دەبی؟ نابی ئەو هەمزەی دەبی لابچنی دەکەواتە دەین چ؟ یەک ری مو هەر فعلێکی ماضی سێ پیت زیاتر بوو چوار پێنج شەش لە بەرەوەی لە شەشمان زیاتر نییە لە سێشمان کەمتر نییە چار پێنج شەش بوو بە هەمزە دەستی پێکرد لە ماضی کە کردمە مضارع چی لێ دێ هەمزەکەی ڕەش دەبتەوە کۆتا ملاحەزە و کۆتایی آخر يكرم یە تەواو ضمێ عفوا ببورن ئەجا ئەو آخر ملاحەزە ئەوەیە لە مضارع بابە ئەگەر بێتو فعلەکە ماضیەکە چوار پیت بوو فقط ئەو ملاحەزەی ئاخر مهمە زۆر فعل ماضیەکەمان چەند پیت بوو؟ چوار پیت بەس چوار پیتی وایە چوار پیتی هەندێک لە حتا لە ئەمڕیش دێنە سەری ئەوە چی تێدا شازە چی تێدا ئەگەر فعلی ماضیەکەم چوار پیت بوو بنووسە کاتێک دەیکەمە مضارع پیتی مضارعەکە ئەنەیتو ئەنەیتو چییە؟ پیتی مضارعی پێ دەنێن بن لە خۆ دەتوانین بنووسی ئەنەیتو چییە؟ پیتی مضارع وەچی دەی کوردی پیتی مضارعەکە ضەمە دەبی چ دەبی؟ ضەمە ئێستا ها استفتح کردمە مضارع یاکە چ بوو؟ يستفتح فتحە بووە نییە؟ کاکە لەوە کەیتی كتب ئا ئا أكتب نكتب يكتب تكتب هەمووی فەتحەیە باشە ضرب ئا ئا ئەها فەتحەیە بەس تەمشا أكرم أكرم چەند پیتە؟ یەک دوو سێ چار وەنیە؟ کردمە مضارع پیتی مضارعەکە چی لات؟ يكرم هەمووی وایە کاکە شارەکە شارەکە کە من ئەنەی تۆکەی لە بۆ زیاد دەکەم جا هەمزە بی یا بی تا بی دەبی چ بێم ئو یان یو یان تو یان نو فەرقی نییە ئو شاریکو ئەوە چیە مامۆستا شارەکە ئوشاریکو یوشاریکو لۆ لۆ نەمان گۆ چوانم گۆ ئەشاریکو وەچی یەفتەحو وەچی یەستەفتح لەبەر ڕوباعی مامۆستا یەک دوو سێ چار ئوشاریکو تەواو ئەوەی زۆر زۆر ئاگدار بە لەبەی زۆر دێتەوە پێشمان. شا ئەوجا ما ئێستا تو گرنگە وێ ئەوە خطوەکی دیە خطوەکی دیە تەڵەبە سەریان لێ تێکەچی لەبەرەوەی هەیە سەرەتایکی دەست پێ دەکا ئەوەندەی بزانە فعلێکی ڕوباعی چوار پیتت کردە مضارع پیتەکە مضەمە دەبی بەڵام ئەدی ئەگە فعلەکە بەخۆی مضارع بوو کورت و مختصر زۆر طبیعیە فعلێکی مضارع دیت ئەنەی توەکەی ضەمە بوو یعنی چییە ئەو فعلە؟ ڕوباعی ئەسڵەکەی چ ملاحەزەی بنووسە میم ملاحەظە ئەگەر فعلەکی مضارعم دیت ئەنەی توەکە یعنی پیتی مضارعەکە ضەمە بوو ئەوە یعنی فعلەکە چییە؟ فعلەکە چییە؟ ڕوباعیە تەواو بەخۆی مەسەلەن چێ نمونەکەم لە بۆ دەین تۆ لە قورئانی برام چێ قورئان نمونەکەم لە بۆ دەین تۆ مەلا موسا نمونەکەم لە بۆ بینەوە لەوەی کە مضارع مەسەلەن مضارعەکەم لە بۆ بینەوە حرفی مضارعەکەی ضمە بی و یعنی ئەسڵەکەی کە چوار پیتە یاڵا قد سمع الله قول التي تجادلك ها تو تجادلك تجادلك یەکسەر دەزانین تجادلك ئەوە ئەسڵەکەی ئیلا ڕوباعیە تجادلك ئەو کافە ضەممیرە هیچ ئەوە زیادەیە ئەسڵەکەی چیە جا دە لە یەک دوو سێ چار لۆیە دەرێن تو تجادلك باشە ئەوە ئاخر ملاحەزە بوو تەواو فعلی ماضی گۆتم کو دروست دەکرێ مضارعیش کو دروست دەکرێ لە ماضی. مضارع لە ماضی دروست دەکرێ بۆی ماضی ئەسڵە مضارع لە ماضی دروست دەکرێ دواش دەرسی دادێ دێنە سەر چ؟ ئەمر ئەمریش لە مضارع دروست دەکرێ ئەتو نەزانی کو ماضی دەکەی مضارع ناتوانانی ئەمریش دروست کەی. والسلام عليكم.